سڵاوتان لێبێ، بەیانیتان باش، بەهیوام تەندروستیەکی زۆر باشتان هەبێ. دوو ڕۆژ لەمەو پێش باسی ئەوەم کرد لە کۆمێنتێکا جنێوێکیشیان پێدابووم قەیناکە گەردنی ئازا نەبێت و ببێت. باسی surprise ێکمان کرد کە دوو ڕۆژ تر surprise ێکمان ئەبێ، ئەویش یادی دامەزراندنی دەزگای میدیای کەرکوک و کەناڵی ئاسمانی کەرکوکە کە 14 ساڵ بەسەر تەمەنیدا تێدەپەڕێت. لە 3/9/2011 وەکو خەڵاتێک بۆ شاری کەرکوک سەرۆک مام جەلال ئەم تەلەفزۆنەی کردە دیاری بۆ هەموو دانیشتوانی شار کەرکوک و بۆ هەموو ئەو کارمەندانەش کە ئێستا لە کەناڵەکە کار دەکەن و ئەو کاتەش هەر بە زمانی کوردی و عەرەبی و تورکمانی و سریانی دەستی کرد بە پەخشی ڕاستەوخۆی خۆی و بە چوار زمان بەرنامە و هەواڵ و زۆر بابەتی تر پێشکەشەکە. جا زۆر قورسە تۆ لە یەک کەناڵا بتوانی بە چەند زمانێک پێشکەش بکەیت چونکی چەند بەشێکی جیاواز دەبێ وەکو ئەو وایە کە چوار کەناڵ لە کەناڵێکا بێ. جا هەموو کات کارمەندەکان ماندوو دەبن، ستافەکە ماندوو دەبێ، بە تایبەتی ئەو ستافانەی پشتی کامیرە، تۆ بەردەوام لە ئامادەباشیای، بەردەوام ئیدی ها حازر بە فڵان شت record مان هەیە، ئامادە بە فڵان شت هەواڵ ڕا، ئامادە بە. ئێستا برادەرانی کۆنتڕۆڵ پێیان خۆشە ئەم باسە باسەکەی وەنیە؟ بەهیوام هەموو لایەک تەندروست باش بن لە ساڵیادی تەلەفزۆنی کەرکوکدا پیرۆزبایی لە هەموو کارمەندان و بەڕێوە هەموو ئەو بەڕێوبەرانەی کە لە یەکەم ساتەوە لەگەڵیا بوونە تا ئێستا بۆیە بەهیوام ساڵی ئایندەمان کە هەڵبژاردنیشمان لە پێشە بە شێوەیەکی باشتر بەرنامەکانمان بەرەو پێشەوە بەرین و بە شێوەیەکی ستایلێکی جیاوازتر بینە ناو هاوڵاتیانەوە و بێگومان تەلەفزۆنی کەرکوک و کەناڵی ئاسمانی کەرکوکیش لە کەرکوکە خزمەتی زۆربەی چین و توێژەکانی کردووە. جا با هەنێ قسە بۆ سارا خان بکەم. هەڵەنێ یانی وەرەوە لام دەی دەی بەیانی باش. بەیانی باش ئاوارە. حاڵت؟ سپاس دەکەم. بەیانی پیرۆز بێ. بینەرانمان باش لە تۆش پیرۆز زۆر بێت. سپاس. لە سەرجەم کارمەندانی کەناڵەکە کە لە ڕابردووە خزمەتیان کردووە ئەوانەشی کە لە ئێستایا بەردەوامن و لە بینەرانیش بە هەمان شێوە پیرۆز بێت. بێگومان ئەمڕۆ ڕۆژێکی تایبەتە بێت جا بۆیە پێکەوە لەگەڵ هاوکارم بەشێک لە کارمەندانی کەناڵەکە کۆکەینەوە لە ستۆدیۆ بە پێی و کاتەی هەمانە هەوڵەدەین زۆرینەیان بانگ بکەین پێکەوە باسێکی ئەزموونی خۆیان ئەکەن ئەوان و لەگەڵەوەشا هەندێک یادگاری خۆشمان بۆ گێڕنەوە باسی ئەوەکەن کە هەرکێکیان کە لە یەکەیەک یاخود بەشێکی جیاواز خزمەتەکان هۆکارەکانی ئەوان چۆنە. زۆر کات تەماشای کەناڵێک ئەکەیت بەرنامەیەک بێت گەشتێکی هەواڵ بێت نازانی کە لە پشتی کامێراوە چی ئەگوزەرێت جا ئەمڕۆ تۆزێک ئەتان بینە پشتی کامێراکەوە بۆی ببینن و بزانن ئاخۆ چی ئەگوزەرێت لەوێن و چۆن کار ئەکرێت چۆن ئەو هەمەهەنگیەی کە هەیە کاریگەری ئەبێت لەسەرەوەی کە کارێکی جوان و پوختە و نمونەیی پێشکەش بکرێت جا ئەمڕۆ بەشێک لە میوانەکانمان یاخود زۆرینەیان هەر ستافی ئەو تیمانەن کەوا دەرەچن لە کەناڵەکە یاخود هەر لە نێو کەناڵەکەشا کارەکەن جا ئەوانەشی لەسەر کۆمپیوتەر ئیشەکەن ناوێ بڵیت ئەوانە ئیشەکانیان ئاسانە چونکە چاو شان و پشتیشان لەگەڵیا ئەڕوا بۆیە بە دڵنیاییەوە سوپاسی سەرجەم و کادر و کارمەنداناکەین کە ماندوونەناسانە خزمەتیان کردووە کەناڵی کەرکوک هەوڵی داوە کە بێ جیاوازی لە نێوان زمانەکان ئاینەکان خزمەت بکا لە شارەکە یانی ڕێک ئەو چەپکە گوڵەیە کە ڕەوانشاد سەرۆک مام جەلال ئاماژەی پێ کردووە کە ویستویەتی هەر لەسەر ئەو سیاسەتەی ئەو ئەم کەناڵە بەردەوام بێ و بەردەوامیش بووە لەسەر هەمان ڕێباز و سیاسەت تاوەکو ئەم ساتە کەناڵی کەرکوک خزمەتی سەرجەم لایەنەکانی کردووە. جا بەرنامە بێت یاخود گەشتە هەواڵەکان بێت یاخود هەر بابەتێکی تر بێت ئاوڕمان داوەتەوە لە کەمینەکانیش بە هەمان شێوە بە تایبەت کە ئێمە لە شاری کەرکوکین و ئەکەوێتە ناوچە دابڕێندراوەکانەوە ئەو ناوچەی کە زۆرێک لە کەناڵەکان زۆرێک لە تەنانەت حکوومەت و سیاسەتمەدارەکانیش ئاوڕی لێ نادەنەوە تەنانەت حزبەکانیش هەر سەردانی ناکەن بەڵام بە پێچەوانەوە کەناڵی کەرکوک ئەچێتە ئەو شوێنانەی کە لە مێشکی کەسانە بوو یاخود ئەو شوێنانەی کەوا هەستیان کردووە مەترسیدارە و ئاوڕیان لێ نەداوەتەوە یاخود کەمینەکان لە شارەکەیا هەمیشە ئاوڕی لێ داونەتەوە جا ئەگەر یادێکیان بووبێت یاخود ڕووداوێک بێ هەر شتێک بێت بانگمان کردوونە هۆڵمان داوە زۆرترین کاتیان پێ ببەخشین جا ناوچە دابڕێندراوەکان زۆر بێناز بوون بۆیە کەناڵی کەرکوک نازێکی باشی پێداون و هەوڵی داوە کەوا سەرجەم کێشەو گرفتەکانیان بگەیەنێتە لایەنی پەیوەندیدار بە ڕادەیەک کەناڵی کەرکوک ئاوڕی. داوەتەوە لەو کێشە و گرفتانە کە زۆر کات کێشە گرفتی زەویزارەکانیش هەر لە ڕێگەی کەناڵی کەرکوکەوە چارەسەر کراوە، کۆمەڵێک کێشە گرفتی تر هەبووە بە هەمان شێوە لە ڕێگەی کەناڵی کەرکوکەوە چارەسەر کراوە. جا بیریشمان نەچێت ئێمە بەشێکی تایبەتمان هەیە بە وەرزش کە ئەوانیش بە هەمان شێوە زۆر کات ئەبینیت کە کێشە و گرفتی وەرزشوانان، یانەکان یاخود هەر بابەتێکی تر بێت لە نێو شارەکە و شارەکانی تریش یاخود ناوچە دابڕێنراوەکان هەمیشە پەلەپەل فریای کەوتوون و کێشەکانیان چارەسەر کردووە. بۆیە زۆر کات وەرزشوانان کە میوانی ئێمەن دەستخۆشیمان لێ ئەکەن، دەستخۆشی لە بەشی وەرزشی ئەکەن، ئەڵێن کە زۆر زۆر بە خەمخۆریەوە لەگەڵ ئێمەیان هەر کاتێک پێمان وتوون هەر بابەتێک ئامادە بوونە ماندوو نەناسانە. جا ئەمڕۆ باسێک لەم کارانە ئەکەین، باسێک لەو خزمەتە ئەکەین کە لە ڕابردوو لە ئێستایا کەناڵی کەرکوک ئەنجامیەدا، چ لە شەڕی ڕووبەڕووبوونەوەی هێزەکانی پێشمەرگە بەرامبەر بە تیرۆرستانی داعش بێت کە شانبەشانی پێشمەرگەکان ئەچوونە پێشەوە ڕووماڵی سەرجەم ئەو کێشە و گرفتان یاخود ئەو ڕووبەڕووبوونەوەیان ئەکرد کە ئەمەش وای کرد کە ببینین کە چۆن هێزەکانی پێشمەرگە ئەچنە پێشەوە چۆن ها ماندوو نەناسانە هەوڵیان داوە کە پارێزگاری لە شارەکە بکەن، چونکە هەندێک شتێک گەر دۆکۆمێنت نەکرێ ڕەنگە باوەڕی پێ نەکرێ، بۆیە کەناڵی کەرکوک هەوڵی داوە کە ئەو بابەتانە دۆکۆمێنت بکات بۆی کەوا مافی کەس نەخورێت و بەدەر لەوە دواتریش لە شانزەی ئۆکتۆبەرا کە شارەکە بەجێ هێڵدرا لەلایەن هەموو لایەنەکانەوە بەدەر لە یەکێتی نیشتیمانی کوردستان کەناڵی کەرکوک لە شارەکەیا مایەوە و ڕووماڵەکانی ئەکرد و ئەچۆ لای هاوڵاتیان لێدوانی لێ وەرەگرتن و هەوڵی ئەدا دەنگیشیان بگەێنێت بۆیە ئەمانە هەمووی خاڵی زۆر گرنگن پێویستە لە سەرجەم دەزگا میدیاکان لە کەناڵەکان لە میدیاکارەکان خۆیانە هەبێت کە ئەویش خزمەتکردنی خەڵکیە کە میدیا بۆ نییە تۆ خۆت دەرخەی یاخود هەندێک بابەت و هەندێک شت باس بکرێت کە تەنها بۆ ئەوە بێت کە بینەرت زیاد بێت نەخێر پێویستە تۆ خزمەتی هاوڵاتیان بکەی خزمەتی کۆمەڵانی خەڵک بکەی بە تایبەت لەو شوێنەی لەو ناوچەی کە تۆ لێی دانیشتوویتە بۆیە پێم وابێت ئەمە یەکێکە لە ئامانجە سەرەکییەکانی کەناڵی کەرکوک. بەڵێ بێگومان خزمەتکردنی هاوڵاتیان بە دیوە ڕاگەیاندنەکەیەوە پێویستە و بە شێوەیەکی باشتر دەنگیان بگاتە لایەنە فەرمیەکان بێگومان زۆر کات کە تۆ لە کەناڵەکەوە ڕاپۆرتێک یاخود باسێک یاخود گفتوگۆیەک لەگەڵ لایەنێک یان شوێنێک یان گەڕەکێک یان هاوڵاتیەک دەکەی بە ئاسانی دەنگیان ناگا بە ئاسانی داواکاریەکانیان ناگا بۆیە زۆر کات لە ڕێگای ئەم کەناڵەوە پەیوەندیەکی باش لە نێوان بەرپرسانی فەرمانگە حکومیەکان و و حزبیەکانیشدا دروست کراوە بۆی بگەن بەو ئەنجامەی کە پێویستە خزمەتی هاوڵاتیان و خزمەتی گەڕەکەکان و خزمەتی هەموو وەرزشوانان و خزمەتی هەموو ئەو بابەتانەی کە پێویستە خزمەت بکرێن و یەکێتی نیشتمانی کوردستانیش لە کەرکوکا درێغی نەکردووە لە خزمەتکردن بە کەناڵی ئاسمانی کەرکوکیشەوە کە چۆن دەنگ و ڕەنگی هەموو نەتەوە جیاوازەکان بووە توانیوێتی بە شێوەیەکی زۆر باش ئەو دەنگ و ڕەنگە بگەیەنێتە هەموو لایەک. جا با مومیل نەبین وەنیە؟ با زۆر ئەمە باس نەکەین با بچینە لای قسە خۆشەکان و complication و زۆر بابەتی تر بچینە لای میوانێکی زۆر ئێسک سووکی کەناڵی ئاسمانی کەرکوک و زۆر کات باسی نوکتەی خۆش دەکرێ کە لە سەرەتای دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکوکەوە لێرەیە خزمەتێکی زۆری هەیە دەستخۆشیمان بۆ هەیە. بەهیواین تەندروستی زۆر باش بێ و زۆر کات دەبینی بەدەم چاوێکی توڕەوە دەرەچێ بۆ کارەکە و دوای ئەگەڕێتەوە ئیدی با بچینە لای خۆی کاک تەهای کامیرەمان کە یەکێکە لە کەسە بە ئەزموون و چالاکەکانی کەناڵی ئاسمانی کەرکوک. بەخێر بێی. بەیانیت باش. بەیانیتان باش. شەرمن دانیشتوی وایە؟ نا قەزای شەرم نیە ناوەڵا بەس گەرمام بوو. گەرمای چیت دەکا؟ بەقورعان. زۆر گەرمام سپلەکە بۆ ئیش ناکا؟ سپلت ئیشەکا. بەس ڕووی لە تۆ نییە. سەرەتای پیرۆزبایی لە بەڕێزتان ئەکەم لە هەموو کارمەندان لە هەردوو بەڕێوبەر کاک عیماد و کاک سۆران هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک. یاخوا بەخێر بێی کاکە تەها گیان. بێگومان تۆ لە ئێستایا بەرپرسی بەشی کامیرەمانانی لە کەناڵی ئاسمانی کەرکوک کە بەشێکە هەمیشە چالاکن هەمیشە بەردەوام لە دەرەوەن هەر بێی بۆ ژوورەکەتان دەبینی یان کەسێ دوانی لێ ڕێک وایە. جار وایە دەرگاشتان داخراوە. هەر داخراوە. ئەوە قەت شتێک نانووسن لە دەرگاکە کەسمان لە ماڵ نییە؟ یان بنووسن سنعود بعد ساعە ئاها بنووسین. وەنیە؟ ئاخر دە ناکرێ. ئەوەش هەیە. ناکرێت لەسەرمان نەکرێ. ئەم ماوەیە ئەتبینم کاک تەها بە بۆڵە بۆڵە ڕۆیتە دەرەوە بە بۆڵە بۆڵ دێیتە ژوورەوە. نا بەخوا وانیە غەڵەتیە گەشتوونە. باش. بۆڵە بۆڵ نییە زانین چۆنە کاک. بۆڵە بۆڵی کار ئەڵێم بۆڵە بۆڵی هی نا نا مەسەن نموونە با وەک خۆت باس کرد پێش ئێستا ئەحمەد قۆریالی. گەنجێکە بەتوانایە زیرەکە بەس ئەها چۆن بڵێی هەندێ شتی مراقانەیە ئێ ئەبێ تیگەینم ئەبێ پێی بڵێم وا بکە وا بکە توڕە مەکە ئەوەی مەوزوعەکە نا نا بەخوا توڕە نیم زۆر ئاسایە لام بە بۆڵ بڵۆش ناڕۆم. قەت بووە شەڕ بکەن لە دەرەوە کاکی شۆفێر بڵێ وا مەکەن کاکە دوایی ناتان گەڕێنمەوە بۆ تیڤی؟ نا لەگەڵ من وا نەبووە بەس لەگەڵ پەیامێرە بۆتە مناقەشەمان نەبووە شەڕ بەس بەڵێ ها لە یەک هەز بووینە مەسەن قسەی من قسەی لەو بەس بۆ لەسەر ئیشەکە بوو ئەوە مەسەن دوای گەڕایەوە هەر احتیادی مەسەلەن کاک فڵان کەس کاک فڵان قسە و گاڵتە پێکردن احتیادی بەس لەسەر ئیشەکە ئا هەندێ ئەها ئیشکال دروست بوو مەسەلەن ئەو شتێکی ویستووە ناشیم بۆیم نەکرد یا مەسەلەن شتێکم ویستووە ئەڵێم حەزم بۆ ئەو ئەڵێ حەزم بۆ نی ئەو شتانە بە ئەگینا وەکوو شەڕ نا باوەڕ ناکەم زەحمەتە. ئەوەندە نزیک بوونەوە لە یەکتری وەکو خێزانێکتان لێ هاتووە جا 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 مناقەشەش هەبێ. ئەوەنە پەیامێرەکانی براکانم نابینم. ئەها. وەڵا خزم و کەسوکار زۆر جەگلەیم لێکەن ئەڵێن تۆ خەریک دەوامی. ئەڵێم ئەخ وەڵای دەوامەکەم وایە چی بکەم. ئەوەتا ما برایەکم لە ئیسکان لێرەیە لەوێ بە مانگ نەچم ماڵێ. ئێ وەکو تر هەموو ڕۆژ مسەوڕەکان ئەبینم، پەیامێران ئەبینم، بەڕێزتان ئەبینم. یانی بۆتە ماڵ دووەمم. باشە ئەوەی واقعەکە. ئەگەر باسی ئەومان بۆ بکەیت ساڵی چەند تۆ هاتیتە کەناڵی کەرکوک باسێکی ئەزموونی خۆتمان بۆ بکەی تۆزێ کارەکەشتمان بۆ ڕوون بکەرەوە ڕەنگە بینەر بینێ وابزانێت تۆ کامێرامانی بەرنامەکانی بەڵام نەخێر تۆ کامێرامانی دەرەوەی و لەگەڵ ئەوەشا لێپرسراوی یەکەی کامێرای فەرموو. سەرەتا هەر لە سەرەتای تەلەفزیۆن کەرکوک 2004 یەکێ کارمەندە بەڕێزەرانی کەناڵ کەرکوک بووم 70 کەس بووین کاتە کاک عارف قوربانی بەڕێوەبەرمان بوو. ئیشەکان ئێمە ئاخر بە پێشوو وەک ئێستا فەرقی زۆر بوو ئێمە پێشوو حەوت مسەوەر بووین ئیشی محافەزە ئیشی بەرنامەکان ئیشی دەرە هەموو هەرمان کرد ئەوە نەبوو مەسەن جیا بێت وەک ئێستا ئێستا جیا بێت مەسەن مسەوەری بەرنامە جیاوازە ستۆ جیاوازە مەیدانی جیاوازە وا نەبوو یانی زۆر جار کامیرەم نەبوو من مەسەلەن کامێرا مسەوەرەکە دەرەوە بوو چاوەڕێم کرد تەلەفۆن بۆ کرد ئیش تەواو کردووە ئەی دوا دێمەوە لە پرسگە چاوەڕێم کرد ڕێک کەرەسەکان ئێستا چوون بۆ ئیش جا هەنێک کامیرە پێیان کامیرەی حەجیان پێیان 8 ملیم بوو خۆیان پێیان 8 ملیم خەڵک پێڵێ وەکو ئەتیاری پێیان کامیرەی حەج ئەومان بەکارێنە ئەوە بچووک بوو 8 ملیم کاکوێ دێنەرە زانێ بە جدی ئیش پێشتر لە ئێستا خۆشتر بوو ئەو واقع هەر بە عام باس کەناڵ ناکەم کەناڵەکە خۆیەتی کێشەمان نییە دەرەوە یانی مەسەلەن ئیشی دەرەوە ئێستا ڕێزمە هەندێک کەس بۆتە میدیاکە ڕاگەیاندن یانی نازانێ بوارەکە نازانێ من خەڵکە ناسم مسەوڕە بۆتە مسەوڕ بەقاڵ بووە کاک بەڵێ یانی ئیشەکە زۆر گۆڕانکاری کرا وەک جاران نییە پێشوو زۆر خۆشتر بوو من وەکو تا حەمید لێپرسراوی بەشی کامێرەی کەمە کەرکووک ئیشی مەیدانی ئەکەین زیاد مەسەلەن ڕاپۆرتە ڕیپۆرتاجە هەواڵە لەگەڵ خەڵک تێکەڵە بین لەگەڵ دایرەکانە کورە زۆر شتمان توش بووە لێدان قسەکردن جنێو شەڕ لەگەڵ خەڵکە لە کاری کارکردن من لەبیرم دێت کاک سیروان پەیامێر بیادی بەخێر سازان تورکیایە لە حەسیرەکە تەقینەوەیەک بوو ئیتر ڕۆشتمەوێ تەسویرمە کرد ژنێک یەک زلەی لێم دا تا ئێستا نییە لە بیر ناچێتەوە ئەم لایم سڕ بوو جا کاتێ وەک ئێستاش نەوە گەنجتر بووم بەڵێ هیچ قسەم نەکرد هیچ قسەم نەکرد بەس لە کوڕێکم پرسی وتم بۆ وای لێمی دا وای کرد وتی دوو برای و مێردەکەی بەقەد دیوارەکان ئەو گۆشتەکان گۆشتەوە دوو برای و مێردێکی پیاوەکەی بڵێ ئینجا پەیامێرم کاک سراوەتی وەڵای تۆ جەبانی وتم بۆ وتی لێی دای بابە وتم ئاخر چۆن لێی دەم ژنە یەکەم شت دووەم شت ئەحسابە تۆ دوو برا و پیاوەکەی وای لێهاتووە چۆن لێی دەم ڕاست یانی شتوامان توش بووە مەسەلەن چۆنە شوێنێک شورتە گردومی تەسویر مەکە لەم تەقینەوەی لای قەڵا تەقینە گەورەکە تەقریبەن سەعات زیاتر سجن بووم لەناو سیارە گرتمیان یەکەم کەس بووم چوومە سەر ڕووداوەکە و تەسویرم کرد و هێنام ئەو کاتە کاسێت میمۆری نەبوو ئێ گرتمیان وتیان تۆ دەست تۆی تێیە بابە دەست منی تێ نیە وەڵڵا نە چۆن یەکەم کەس لێرە بوویتە تۆ تۆ لەگەڵ ئیرهابیەکان تفاق کردووە بیتاقێنم تۆ تەسویریان کەی وتم وەڵڵا وا نیە کاکە من لە کەناڵ کەرکوکم وەلحاسڵ سەعاتێک گیرام لە سجن بووم ناو سەیارە نە لە سجن یانی حەجزمان کرد دوای تر بە تەلەفون تەلەفونکاری ئا بەرمیان دا. ماندوو نەبی کاک تاها گیان. کاک تاها جگە لە بەشی کامێرەمان لە چ بەشێکی تر ئیشی کردووە؟ لە چ بەرنامەیەک بەشداریت کردووە؟ دەرهێنەری چ بەرنامەیەک بوویتە لە ماوەی ڕابردوودا تاکوو ئێستا؟ وەکوو بەشە لە بەشی کامێرا بوومە بە سەر ڕای مەسەلەن ئیشی کامێرا ئیشی ئامادەکاری بەرنامە و دەرهێنەریمش کردووە. لێرەوە ڕێز سڵام بۆ ڕۆیدە خان هەیە، بۆ کاک کاوە هەیە، مامۆستا سمکۆ، خوا لێ خۆش بوو کەرعان گوزالساز ئەمانە گەڵان ئیشم کرد ڕۆیدە بەرنامەیەکی هەم خۆم ئامادەکار بووم هەم دەرهێنەر بووم بە عەرەبی. بەڵێ. ناڵێم بەرنامەی خۆم بوو مەتحێکم بەس یانی بینەری زۆر زۆر بوو. تەنانەت ڕۆژ بە تەکسی هاتم لە ماڵەوە بۆ بۆ دەوام. بە تەکسێ گوتم تا لای تەلەفزیۆن کەرکوک ڕۆین. لە جاران نەمانتوانی بڵێین لە کەناڵ دەوام ئەکەین تەلەفزیۆن دەوام ئەکەین. خەتف هەبوو، ڕفاندن هەبوو، تەقینەوە. وتی سەرکە. وەڵا سەرکەوتم. وتی کەس ناسێ ئیزاعەکە نەوێت کەناڵ تەلەفزیۆن. وتم بەڵێ. وتی تەمەناکەم تا حەمید بینم. وتم بۆ؟ وتی ئەیە بە ئەو ئیشانەی کە زۆر عەنتیکە زۆر جوانە. تۆ بڵێی چۆن زەلامێ بێ؟ وتم وەڵا گەنجە بە تەمەنی. وتی باوەڕ ناکەم. وتم وەڵا گەر دابەزی وتم منم. وتی گاڵتم پێ ئەکەی؟ وت بازەکەم پێی دا وتی وەڵا ماچمی کرد. وتی ئیشەکانم زۆر بەدڵە. ئینجا ئەوە کاک هیوای دەنهێرە ئاگەدارە ئێستا ئەو دەنهێنەر این مۆنتێر بەرنامەکەم بوو. بەڵێ. کاک ئاوارە ئەم هەفتە بە شێوازی تەسویرم کرد، هەفتەیەکە بە شێوازی تەسویرم کرد. ئەم هەفتە لەگەڵ من زۆر جیاواز بوو. شێوازی تەسویرەکەم گۆڕی. بەڵێ. نەمێهێشت بینەر ممل بێ لە ئیشەکەیە. ئەمە یەک. دوو بەرنامەی دیرۆکمان هەبوو، مێژوو بوو کاک کاوە. بەڵێ. هەم خۆم دەرهێنەر بووم هەم کامیرەمان بووم مامۆستا سمکۆ ئامادەکار بوو. ئیتر بەرنامەکان لە دەرەوە بوو لە ژوورە ستۆدیۆ بوو. بۆخوان زۆر خۆشمانە بۆ کاتە نازم سە نایەتە خاڵم حاڵی حازر. خواردن خۆش تێنەگەشتم نەگەشت پێم. گیان. وتت خواردنی خۆش. خۆشمان هەبوو ئیش و کار ئێستا وەکو وان بڵێ نایەتە خاڵ نازانم. ئەی لەگە خواردنی خۆشە. خۆم دروستی کەم. بەڵێ. سە کاک هیوا وا ئەڵێت ئەڵێ دەستاوی خۆش بوو خواردنی خۆشی بۆمان ئەهێنا. نازانم پێش ئەوەی بێینە بەرنامەکەوە گوێ لە پشتەوە گوێم لێ بوو وتی ئەم نیمەڕۆیەک داوەتی کاک تەهاین. یەک دەقی وا لە خۆتەوە با بڵێ داوات من چ بات هەر یەکەمین جارە براگە چی وا هەموو شتەکان کەش بکە بە قورعان ئاخر وا نابێت وەڵا کاک ئاوەرە عەفوەن سارا خان دوو خواردن نازانم دروست کەم یەکیان زۆر حەزم پێی نییە سەر و پێ حەزم پێی نییە هەر بێی خۆم هەموو شوێنێک نە نەبێ نایخۆم دووەم دۆڵمە یاپراغ زۆر حەزم پێیە بەس نازانم دروستی کەم ئەنا باقی خواردنەکان دروست ئەکەم تەشتی بە کوبەیە کفتەیە شلە و برنجە هەموو شتێ نیسکە نۆکە لە ماڵەوە زۆر خۆم خواردن دروست ئەکەم کەسمان نیە خۆمان. ماندوو نەبی ئەی بۆ هەر نایکەیتە مەتعەمێکی بچووک؟ ماڵەوە؟ بەڵێ. بە ئێمەی بفرۆشە. دایکم قبوڵ ناکا. ئێ بۆ دایکت بکەم ها بەڕێوبەری چێشتخانەکە. بۆ خوا دایکم بەو شتانە حەزی پێ نیە چونکە بە تەمەنە حوکمیە بە تەمەنی عومریە حەز ناکا. باشە کاک تەها زۆر کات ئەبینین لەگەڵ پشیلەکانا نێوانت زۆر باشە پشیلەکانی کە لە نێو باخی کەناڵەکە بینای کەناڵەکەیە بۆ خۆیان دێن و ئەڕۆن خواردنیان ئەدەیتێ و خزمەتیانەکەی جارجار ئەیان بیتەوەش ئەگەر باسێکی ئەو پەیوەندیە جوانەمان بۆ بکەی هەر وا بوو لە سەرەتاوە؟ کاک عیماد من نیمە سارە خانە عیلاقەم نییە من نا نا زۆر حەزمە پشلەیە حالی لە ماڵ هەشت دانەم هەیە هەشت پشلەی ڕێکم هەیە لە ماڵەوە ئینجا حەزم پشلەی شیرازی و شتان نییە نازانم لەگەڵ من ناگونجن حەزم بۆ ئەجوای ئەوان نییە هەر خەون خەی خەون ئەمانی کە گاڵتە یاری پرتەقاڵێکە زۆر عەنتیکن هەر زۆر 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 حەزم لێیانە هەر بە عام حەزم لە ئاژەڵ دۆستێ زۆر عەجایبم یانی گەر خەڵک شەڕم کرد لەسەر لای ماڵ خۆمان لە گەڕەک کە لە ئاژەڵی داوە بەخوا یانی شەڕم لەگەڵی کردووە هاتمە لە دەمەقاڵ لەگەڵی حەز ناکەم زۆر حەزمە پشلەیە چۆن بڵێیت تایبەت تایبەت یانی وەکو مناڵ وایە ئەبێ وەک مناڵ تەسویە لەگەڵا بکەیت لەگەڵ مناڵ هەسکۆ لەگەڵا بکەیت من ئەوانەی خۆم لە ماڵەوە ئەیان شۆم ئێستا دانەیەکم هەیە سپی و ملەوەنە تەقریبا کە دێمەوە دوام خۆمە شارمەوە بە دوامە دێت هاوارەکە وەک مناڵە گرێت ئەی خەڵتێ من بڕۆ بۆ ئێستا دێمەوە ئەو نایە دەگا داخم دێمەوە داوم ئاوام لێ هاتووە دەڵێم ئینجا دایکمان هەبوو لێرە خۆ دەزانێ یان هیتلەر ڕەشە سپیەکە ئێستا لە ماڵە ئینجا ئەوانەی کە هەمە نەوەی ئەون مەجموعەیەکیان سیاری من نەوەی ئەوە زۆر حەزم لێیانە ئەوانەی تەلەڤیزۆن نا ئەوانەی تەلەڤیزۆن بە حوکمی کاک عیماد پێی ناخۆشە منیش داوا دەستبەردارێ ماقم نییە سەری. دەستەکەت ئاشکرا بوو. دەستم ئاشکرا بوو بەس ئێستا نا ئاخر بەخوا نا نا وە سارا خان ڕاست دەکا باس ئەها تەقریبەن دوو ساڵە بێ وایە بچووک بۆ ئێستا گەورەیە وی لای من ها گەورەیە بۆتە پیاوی زۆر گەورە. باسی کاک کاوەت کرد. کاک کاوە بەڵێ. لەسەرەوە نا من کاک کاوەم نەبینیوە لەو شت بینیبێتی. وایە هەر بە کاوەی دیرۆک مەشهور چونکە بەرنامەکانی دیرۆک بوو بۆ ناسرابوو. بەینتان چۆن بوو بە تایبەتی شتە خۆشەکان ئەڵێن ئەوە یان ئەڵێن نوکتە لە بەینیانە زۆر زۆرە. بەینمان زۆر خۆش بوو بەرنامەکەش بە حوکمی کە مەیدانی بوو زۆر شتمان بەسەر هات بۆ نمونە چووین بۆ دووز دووز خورماتوو بەڵێ. ئیتر باس مێژووی دووزمانە کرد چۆن مەسەن دروست بوو کەسایەتیەکە ئەو شتانە مەنارەیەک هەیە لە دووز کۆتایی دووز کە دەرەچێت دووز مەنارەیەکی تێ منارە کۆن بوو یا مەسەلەن. ئەوە داقوقە گە منارەک باسی منارەکە بکەی منا داقوقە. عەفوەن داقوقە ڕاست دەکەی داقوق بوو عەفوەن دایە بردنێکم لە داقوق دەرچووین چووین بۆ دووز یانی هەر لەوێ دەرچووین بۆ دووز ئیشەکەمان تەواو کرد لەوێ باس ئەو ناوچەمان کە مەسەلەن بڵێ ها ڕەشەبای زۆرە و هەوا و شتانەیە کوڕێکمان گەڵا بوو پەیامێر گەلی کوردستان بوو ناوی کاک سەروەت بوو دوورم نەکرێ بەو سەردەمە ئینجا کاوە خۆی پۆلیس بوو پۆلیس بوو لای خۆمان ئیش دەوام ئەکرد لێرە دەمانچەی کوڕەک بدایە دەست سەروەتەوە. وتی با دەرنەچوون با دەرنەشازە دایرە سەرۆ سەودی ڕاوەستا بوو ناویش کردنا ڕێک میلێنێ وتی خۆتان تەسمی کرد ڕێک لێرە بچڕام ئەوەی کە من ئەزانم سەروەت کەمێ ئەها چۆن بڵیت مەزبوط نییە حاڵەتێکی نەفسی لەگەڵا بووە. ئافرین وتم کاوە ئەوە چیت کە وتم زابم بۆڵێ ئێ وتم خیان خدەماڵچی تۆی کاکە وتم کاک سەروەت چیت هەیە وتی وەڵایی خۆتان تەسمیم نەکەن ئێستا تاکەم یەک گولە کاک سەروەت قوربان بە قوربان ڕێکەمی لێ نابوو دەمانچەکە ئێ فشە شتێ خوڕی زۆر شیلەیە ڕاست. تەقریبا نیو ساعت زیاد پاڕایان دۆنێ تاکو دەمانچەمان ئێستا نو دوای قسە زۆر قسەمان کردو شتانە وتی وەڵایی وتم بزان چییە کە ترسن واز دێن واز نایەنە بەرنامەکە. ئای بە کوردیەکەی ئەها باشی پێ کردوون. هەر بەزمێ زۆر خۆش ناڵێم پێت ئێمە وتمان زوو بینەوە گەرمایش بوو. گێڕانەوەی خۆشە لەو کاتەیا خۆش نییە وایە؟ بالفعل ئەو کاتیش وا نەبوو بەس دوایە کورە هەموو کەس باسمان کرد ئەوەی باسمان کرد پێکەنی زۆر مەوقفی ناخۆش بوو. ڕاستە. شتی کە وەڵا شتی زۆر نازانم ئەگەر خۆت کە هیوا لە بیری بێ وەن نازانم. کاک تەها بە ساڵانێکی زۆر یانی بە زۆر قۆناغا تێپەڕیویت ڕەنگە هەر قۆناغێک ها یادگاریەکی تایبەتی بێ هەستێکی تایبەت بێ ئەزمونێکی جیاواز بێت بیری کام قۆناغەکەیت زیاتر و ئێستاش چۆن وەسفەکەیت؟ یانی جیاوازی ئێستا و پێشوو بڵێین لە. قۆناغێک کە لێرە بوویتە هەستەکەیت کە تۆزێک ها حەنینت بۆی هەیە. بیری ساڵانی 2004 5 6 7 8 دەکەم. سەرەتا. زۆر زۆر. ئەزانی بۆ؟ مەسەلەن ئێمە مسەوڕەکان من ئاسۆ محەمەد حەسەن عەبدوڵا ئەسوان خوا عەفوی کە بەڕەحمەت بێ سامان تەحسین حەوت کەس بووین هاشی عالیمانە بوو یا مەسەلەن من ئەچووم ماڵەوە ئەوانەتە ماڵێم داوات مەسەلەن داوات یەکتریمانە کرد بۆ بۆنە شایەکان پێکەوە بووین بۆ کێشە یانی هاشی عالی نەک ئێمە یانی زۆر مەسەلەن زۆر کەن کارمەندەکەم وابوو یانی ئەوە نەبوو مەسەلەن بڵێن فڵان کەس برادەر بن نە وەک برایەک سەیرتیمانە کرد یانی سەردەمانیان زۆر خۆش بوو بەڵام ئێستا ناڵێم ئەوە نییە ئەوە هەیە بەس هەندێک شتێ ها مەسەلەن تێکەڵ بوون کەمێ زەحمەتە و بەگشتی کۆمەڵگە گۆڕانکاری گۆڕانکاری زۆر کرا بەسەرێ وەکو تەلەفیزیۆن من ئێستم پێ باشترە پێشتر وەکو باشتر بڵێن چونکە مەها شتەکان تەوڕی کرد و بەرنامەی زیاد و بەرنامەی باشتر و کەسانی بەتوانەتر هەڵسەنگانی من بۆ کەناڵەکە ئێستا باشتر پێش بەس وەکو ها ئیشکردن و هاوڕێتی جارە خۆشتر بوو هەر بەعام خۆت ئەڵێی کۆمەڵگامی گۆڕاوە. بێگومان ڕاستە بێگومان جاران هاوڕێتی گەرم و گوڕتر بوو ئەم تۆڕە کۆمەڵایەتیانە نەهاتبووە ئەم تەکنۆلۆژیایە نەهاتبووە پێشەوە وەکو خۆت باسی کامیرەکە لە پرسگە چاوەڕێت بوو تەنها بۆی کاسێت تەنها کاسێتەکە دەکرد دەگیرسانتەوە بۆی کامیرەکە وەرگری و بە کاسێتەکە بڕۆی کەرەسەکان لای ئەو کامیرەمانە بوو وەرمگرەوە ڕۆشتم. ئێستا لە ڕووی کەرەستەوە لە ڕووی کامیرەمان و لە ڕووی کامیرەکە و memory و نازانم ئاسانکاریەکی زیاتر نەکراوە چونکی جاران تۆ بە کامیرەیەکە ڕۆشتی لەوانەیە زۆر پێداویستیت پێویستت پێ بایە بۆ حاڵەتی بابەتە مەیدانیەکان بەڵام حەلتە کرد لەوانەیە کامیرە لەسەر بلۆکێک دانابێ لە باتی ستاندێ زۆر حاڵەتە بۆی بۆ نمونە پێویستی بە دوو کامیرەمان بووە بەڵام تەنها خۆت بوویتە بۆی حەلی بکەی ئیشەکە بەڕێ بکەی بەڕێکردنێکی جوان نەک بەڕێکردنێکی ئەوەی کە لای خۆمان لای جەماعەتی کامیرەمان هەیە شتێکی پێڵێن بەس نایڵێن وەنیە شتێ لەو بابەتە هەیە. وەڵاهی بڵێم چی؟ نایڵێین باشە ئێستا و ئەو کات لە بابەتی کەرەستەکانا چۆنە ئیستا ئاسانتر نییە؟ نەک ئاسانتر کاکە ئارە هەمان شتە بەس یەک شتێ گۆڕاوە بەس کاستە بۆتە memory ئەگینا من baby light م پێویستە ئینارە بڵێین باش mic م پێویستە headphone م پێویستە جانتەم پێویستە پاتیم پێویستە ئەمانە هەمووی پێشترم بردوومە چی شەیبین بۆ ئیش بەس تەنها ئەوەیە memory ەکە گۆڕاوە کاسێتەکەیە جا من خۆم زۆر ستاند بەکار نێنم هەر ناسراوم بە تای مەحمولە بە ڕۆژانێک کات نەجمەدین کەریم پارێزگار بوو کۆنگرە بە کە چوومە ستاند پێ بە ڕەسمیان نەکرد مصورە کەناڵەکە وتم ئەوە چیە وتیان یەکەم جار بین بە ستاندەوە بە حەی ستاند بەکار نێنین بە ئێستەش نازانم خۆت ئاگات لێ لەگەڵ ئەحمەد دەرەچم یان ئەگە پەیانەکان زۆر دەرەچم ئەگە بزانم شتێ زۆر تاخیر نابم یان مەسەن کۆنگرە نیە ستاند نابم لە خوا زیاد تا ئێستەش توانایم هەیە لە خوا بەس ئیشەکەم زۆر ئاسایە و حەرەکەم نییە. جارێ گەنجی بووی قسەیەکی نا نا گەنجی نە خوا بەزیاد بێ سەرکی نەبووینە عەیبی نیە. سپاس دەکەم. ماندوو نەبی کاک یاخوا. تەها ئەگەر شتێکمان نەپر پرسیارمان نەکردبێ یادگاریەکی خۆش بێ بە هەمان شێوە باست نەکردبێت و پەیامی خۆت چیە لە کۆتاییا چ بۆ. هاوڕێیانت کە لە ئێستا لێرەن و ئەوانەی کە ڕۆشتوون، چ بۆ بینەرانیش بێت. یادگاری بۆ خوایە سارا خان زۆر زەحمەت ئێستا نا شتی وا لە خەیاڵم نییە. ئەوەی کە باسم کرد پەیامم بۆ هاوڕێیانم بۆ کارمەندان تەمەناکەم بە ڕۆحێکی ئەها چۆن بڵێیت خۆشەویستی بۆ کەناڵەکەت ئیش بکەیت بەو بەو ڕۆحەوە ئیش بکەیت کە مەسەن ماڵی خۆتە من ئیش نە بۆ بۆ کاری ئیش نەکەم ساعت نۆ بێمەوە دام دەی کەی ساعت پێنج تەواوی بڕۆمەوە هەشت ساعت تەواوکەم بڕۆمەوە ئەوی وا بکە بۆ خۆی هیچ بە هیچ ناکە جا بۆیە هیوادارم هەموومان بە خۆمیشەوە فکر لەوە نەکەمەوە کەی بڕۆمەوە کەی کاتەکەم تەواو هەشت ساعت تەواوکەم بڕۆمەوە نە من با بەرهەمێکم هەبێ بەرهەمێکی جوانم هەبێ پێشکەش کەناڵەکەم پێشکەش بینەری کەم خەڵک ببینێ ڕێز سڵام بۆ هەمووتان هەیە بۆ هەموو کارمەندان بۆ بینەران دووبارە پیرۆزبایی هەمووتان ئەکەم و دەستان خۆش بێ. یانی تۆمان کەپڵی کۆس کرد تەواو. ئەو کەپڵی کۆس. کۆتا کەپڵی کۆسمان بۆ باس کە و. وەڵا کەپڵی کۆس ئەوە ئەوە هی وازانە کاک هیوا عارف مەوزوعێکە ناتوانم باسی کەم. یانی ناکرێ بچم ناو تەفاسیلەوە. وشەکە خۆی کوێیە کاک هیوا هەر بۆی نەزانم خۆی نەزانم خۆی کوێیە. بەدوای گەڕام نییە. یۆنانی نەبوو ئەڵمانی بوو. خۆم search م کرد یان ئەڵمانیش نییە باوەڕ ناکەم وابزانم یۆغۆسلافیە شتێ وایە. ئەڵمانیە چونکی ڕاپۆرتێک هەیە لەسەری لە بەرنامەی بەیانی باشێکە باسم کرد کە پڵیکۆز وشەیەکی یۆنانی و ساراخان لە تەنیشتمەوە پێکەنی بەڵا دوای ئەو ڕاپۆرتەکە دەست و ئەڵمانی بوو. نازانم وشەکە چی وڵاتێکە بەس هەند مەوزوعێک هەیە بەی من و هیوایە کاک هیوا ناکرێ باسی کەم بەس ئەوەی یاس کۆبلی کۆت ڕاستە ئینجا من خوشکەکانیش فێر بوو خوشکەزاکان برازاکان هەموو فێر بوون دوامە ئەیڵێنەوە. ئێستا لە نێو تیڤی هەمووی ئێڵێ کۆپلی کۆت. ئەگەر نییە ئەو کاک هیوا پێی وت ئەڵێ هەمووی وایە. بەس لە لای ئێمە بە وشەیەکی زۆر جوان ناسراوە کە پلیکۆز یانی هەموو ئیشەکان تەواوە هەموو ئیشەکان بۆ نموونە okay ە دەست پێ بکەن. دەست پێ بکە بەس ئاخر ناڵێم لە شتێک دروست ببن هیوا بۆیە ئەڵێم حەز ناکەم باسی کەم ئەگینا شتێکی خراپ نییە نا نا لای ئێمە شتێکی زۆر باشە. لای خۆمانیش وایە یاس کۆپلی فڕاسیشن یاڵە بڕۆ. ئەها ئەو شتانەیە وەڵا. زۆر باشە کاک هیوا گیان. کاک هیوا لەسەروێ کاکە کاک تەها. کاک تەها گیان یاخوا بەخێر بێی. دەست خۆش بێ. دەستت خۆش بێ ماندوو نەبی بەهیواین هەر بەو گورج و گۆڵی و بەو ئەها دایمە دەیبینی زەردەخەنە لەسەر لێویتی جا زۆر خۆشە کە توڕە بێ کە توڕەشە بێ دایمە زەردەخەنێ توڕەی زەردەخەنەیت بینیوە قەت؟ ئەویش کەپڵی کۆسیە یانی هی ئەوەیە کە وزەیەکی زۆر ئیجابی هەیە و هۆکارەکەیە. دەست خۆش بێ بە دڵنیاییەوە جێ پەنجەت دیارە چ لە ڕابردووە چ لە ئێستایا بە هیوای بەردەوامی. سپاستان ئەکەم بەس یەک ملاحەزەی بچووک توڕەکەم بۆ خۆ دوو دەقە سێ دەقەیە دڵم هیچ نامێنێ هەر ئەو دەقەیە. نا توڕە نابی ناڵێم توڕە بوونەکەشت هەر بە زەردەخەنەوەیە یانی تێناگەی توڕەی پێ ئەکەنی گاڵتە ئەکەی ئەها لەو دەمچاوانە بە ئاسانی تێناگەی چونکی هەست دەکەی کە شتەکەی بە ڕاستی نییە یا بە جدی نییە ماندوو نەبی یاخوا بەخێر بێی لەشە ساغ بێ بۆ هەموو ئەو پشیلەیەش چونکی ئاژەڵ دۆستی یەکێکە لە لەو بابەتانەی کە هەمیشە ئینسان پێویستەکە ئاژەڵ دۆست بێ لەبەرئەوەی ئینسان بابەتێک هەیە لە دەروونیا پێی ئەڵێن زەمیر، ئەو زەمیرە مورتاحە بێ، ئاسوودە بێ، چونکی تۆ زۆر کات ئەڵێ ئەگەر مووچەکەت وەرگرت 1000 دینار ببەخشە بۆی ئاسوودە بی یاخود بەرەکەت بکەوێتە پارەکەتەوە. جا تۆ لە هەر بەخشینێکا بەرەکەت دەکەوێتە کوردەوارڵێ ماڵ و مناڵتەوە. بەهیوام هەمیشە ئاوا گەنج و جوان و کەشخە بی. سوپاستان ئەکەم دەستان خۆش بێ ڕێزتان. بەڕێزی. یاخوا بەخێر بێی. سوپاس.